بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین والصلاة والسلام علی خیر خلق اللە محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. مامۆستایانی بەڕێز لە خزمەت کتێبی منهاجە گەشتنە ئەو فەسڵەی فی تفریق الصفقة. سەفقە یەکجاری وا هەیە ئەکرێت، یەک بەیع ئەکرێ، یەک مامەڵە ئەکرێ، ئێمە جیاجیای ئەکەینەوە، جیاجیای ئەکەینەوە. بۆ نمونە باع خلا وخمرا، کەسێک هات هەنێ سرکەی فرۆشت لەگەڵ هەنێ عارەقە، ئەو عبده وحرا، یان هات عەبدەکەی خۆی فرۆشت، چوو کەسێکی ئازادیشی لەگەڵا فرۆشت. تەبەن ئەوەی ئازادەکە حەرامە دانامەزی ئەم دائەمەزی، خەمرەکە دانامەزی ئەم دا، یعنی دوو سەفقە. یەکیان پێشتر باسی بەیع صحیحمان کرد، دوای باسی منهیمان کرد، ئەم جارە بە یەک سەفقە منهیەکی لەگەڵ چییە؟ لەگەڵ صحیحەکە کۆ کردێت. ئێمە چۆن مامەڵەی لەگەڵا کرد؟ ئەو عەبدە غەیره، یان هات عەبدەکەی خۆی لەگەڵ عەبدی کەسێکی ترا فرۆشت. ئەو مشترکا بغیر اذن الاخر، یان عەبدێکە بوو مشترک بوو لەبەی دوو سێ کەسە، چوو بە غەیری ئیزنی ئەوان عەبدەکەی لە خۆوە فرۆشت. ئەفەرمێ صح فی ملکه فی الاظهر، ئەمە هەمووی بەتاڵ نابێتەوە هەڵوەشێتەوە، بەشەکەی خۆی کە دروست بووە بەیعەکە تیایدا ئەمەزێ و صحیحە و هیچ ئشکالێکی نییە. خەلەکە دائەمەزرێ صحیحە، هیچ ئشکالی نییە. خەمرەکە دانامەزرێ. عەبدەکەی خۆی کە فرۆشتۆ عەیبی نییە، عەبدی کەسێکی تری فرۆشتۆ یان حوڕێکی فرۆشتۆ دانامەزرێ. سەلاتان وازحە چۆنە؟ لە یەک سەفقەیە ئێمە دوو بەیعمان کۆ کردێتەوە، بەیعێک صحیحە، بەیعێک مەنهیە. لە شەریعەتە بەیعە صحیحەکە دائەمەزرێ لە قەولی ئەظهەرە فی ملکه، لە قەولی ظاهرە طبعا هیچیان دانامەزرێ. وازحە چۆنە؟ لە ئەظهەرەکە، لە قەولی ئەظهەرەکە هەردوو بەشەکەی خۆی، پشکەکەی خۆی، ئەوەی کە بەشی مڵکی خۆیەتی و هیچ شڕتەکانی بەیع و ئەمانە هەموو تیا هاتووەتە دی، هەموو ئەویان دائەمەزرێ، ئەوەی دووەمیان دانامەزرێ. ئەی ئەو کاتە چۆن مامەڵە لەگەڵ ئەم کەیسا بکەین؟ مەسەن عەبدێکی خۆی و عەبدی کەسێکی تری فرۆشتووە، فرۆشتوویەتی، کابرای مشتری ئەو کەسێکی کڕیوێتی اختیاری بۆ هەیە بە مەرجێک کە نەیزانی بێ. ئەگەر زانی بێتی ئەو لە فێڵەکە مشتەرەک لەگەڵیان، بەڵام نەیزانیوە، ئەوە ئێستا ئەڵێن کاکە اختیارە بۆ هەیە، بۆت هەیە هەڵی وەشینتەوە ئەم بەیعە بە کاملی، بۆش هەیە ئەو پشکەی کە هینی کردو ئەو پشکە بکڕی. ئێستا لاتان وازحە چۆنە؟ خیار بۆ کێ؟ بۆ مشتری. خیار بەڵام لە چیە؟ لەو بەشەی کە دروستە، لەو بەشەی کە چکە احتیمالە خەڵەتێر نابێ هەردووکی پێکەوە قازانج کە ئەو تەنها لە مڵکی خۆی قازانج نەکە، احتیمالە خەڵەتانی تیا بێ، اختیاری ئەدەینێ. فإن ئەجازە، وتی کاکە دروستە، بە چەند دروستە؟ بۆ نمونە بە هین ئەڵێن ئەم عینەکە داگیر کراوە، ئەم کتێبەش مڵکی شخصی خۆمە، ئەمە نی خۆم نیە، هی خەڵکە، هاتوو ئەم دوانەم پێکەوە فرۆشتەوە 25,000. دوایش مشتریەکە ئەڵێ کاکە من قبوڵمە، مە شەریعەت وتمان ئەمە دانامەزرێ، ئەمە دائەمەزرێ، ئەمە ئەدەینەوە بە خاوەنی خۆی. ئایا ئەمە بە 25,000 دائەمەزرێ یا پارەی ئەمەی لێ دەرەکەین؟ قسەکە لەمەیە. ئەی فەین ئەجازە، وتی خەینا دروستە قبوڵمە، ئەو کاتە ئەڵێ فبحصته من المسمى باعتبار قيمته، چەندێکمان داناوە لە پارەکە دین اعتباری ئەوە ئەکەین، ئەمە بایی چەنە پارەی خۆی، ئەمەش بایی چەنە، ئەوەی لێ ئەشکێنین، کابوو پارەی ئەمە ئەگەڕێتەوە بۆ کێ؟ بۆ مشتریەک. ئێستا تام واضحە؟ فبحصته ئەوەنە. وفي قول، لە قولێکە ئەڵێ چی؟ بجميعه، ئەڵێ نا، کاتێکەوە ئەتوانێ هەڵی کە هەڵی نەوەشانە وتی دروستە، ئەمە بۆ 25,000 ئەیکڕە، هیچی بۆ ناگەڕێتەوە، ئەمەش ئەچێتەوە بۆ خاوەنەکەی خۆی. فبجميعه یعنی کڕین و فرۆشتنەکە بە 25 هەزارەکەی نەک بە 20 هەزار بڵێ ئەو پێنج. ئێستا لاتان وازح بوو چۆنە قەولەکە؟ ئەوە ئەڵێ گیان قەولە تەواو قەولەکە ئەڵێ بجميعی کێ وتوێتی مامەڵەی وا بکە، بەڵام لە هەموو حاڵەتەکانە لا خیار للبایع، بایع بۆی نییە هەمە هەڵوەشێنێتەوە، ئەمە تازە بەشەکەی خۆی فرۆشتووە، مادام ئەو زوڵمەی کردووە حەقی خیاری بە هیچ شێوازێ نادەین. دیارە قسەکە چۆنە؟ کابوو تەنها کێ بۆی هەیە ینی مامەڵە پەشیمانی بکە یان نەک مامەڵە پەشیمانی بۆی هەیە عەقدەکە هەڵوەشێنێتەوە؟ تەنها مشتری بۆی هەیە. ئەمەی کە بایعەکە فرۆشیارەکە. بۆی نییە لەبەر ئەوەی چی هاتووە بەشەکەی خۆی فرۆشتووە دامەزراوە عقدێکی صحیح و هیچ ئیشکالێکی نییە بە نیسبەت ئەمەوە نسبەت ئەو ئیشکالە دروست بووە. ئینجا ئایا پشکە پارەیەکی ئەدەینێ یان کولی پارەکە مەسەلەن؟ هەردوو قەولەکە لە مەزهەبی خۆمان هەیە. واضحە ئەوە چۆنە؟ مشتری زانی بێتی ئەو کاتە حەقی هەڵوەشانەوەی نییە، ئەویش حەقەکەی نامێنێ بڵێ وەڵام من ئەمە هینەکەم. واضحە چۆنە؟ هەڵ ئەوەشێن مادام زانیوتە تۆش دامەزرا کە بەیع لەسەر ئەم بەشەی دامەزرا، هیچ مەجالی گەڕانەوە تیا نامێ. ئەوە تر ئەوەی تر هەرەبێ حەلکەن، ئەوەی تر هەرەبێ گێڕنەوە بۆ خاوەنی خۆی، مەسەلەن عەبدی غەیرە ئەیگێڕنەوە بۆی حوڕە مەسەلەن ئازادە بێ، ئەوە هەکەدا. ئەوە ئەو مەفهومە یانی نەکەی هاتووە بەیعێکی حەرام و بەیعێکی حەڵاڵی تێکەڵ کرد یا خەمر و هینی تێکەڵ کردو دوو دەبە یاوەتێکی کار خەمر دەژیکیانەوە ئەمەی خەلەکە باڵە سرکەکە دامەزرێتەوە ئەوی تریان کە ئەو خەمرە دانامەزرێت ئەڕێژنرێت تەوان ئەمەی تریان ئەبێ ئەی پارەکە چەندێکە ئایا حسەی یەک دەبیان دانێن بۆ خەلەکە بایی چەنە ئەوەندە یا هەر هەمووی تازە ڕۆژ پارەکەی. ئەوە دوو قەول لە مەزەبی خۆمانە. ئەمە لە حاڵەتێکە کە نەیزانی بێ، کە زانی بێتی مافی پەشیمانی نییە، یان یەکسەر دامەزرێت کۆتایی بێ. ئەم جارە فلو باع عبديه فتلف أحدهما قبل قبضه، دوو عەبدی هەبوو هەردووکیانی پێکەوە فرۆشت بە 20,000، یەکێکیان مرد ڕای کرد تەلەف بوو هەر لە لای خۆیەتی هێشتا قبل قبضی نەیداوە بە کابرا وەریگرێ، چون مامەڵەیەکیان کرد لە بازاڕە ئەم پارەی خۆی وەرگرت یان هێشتا پارەش لۆنەکە کێشە نییە، بەیعەکەیان بڕاندەوە کاکە فڵانە عەبد و فڵانە عەبد ئەفرۆشم بە تۆ بەوە وتی باشە قبوڵم، تا هاتنەوە یەکیان مرد یا یەکیان ڕای کرد بۆ نموونە نەیتوانی قەڵ بیداتێ هێشتا مشتری قەبزی نەکردبوو، ئایا ئەم مامەڵەی هەمووی هەڵەوەشێتەوە یا ئەو پشکەی کە دروستە ئەمێنێتەوە؟ ئەفەرمێ لم يفسخي لم يفسخ في الآخر لا لم ينفسخ في الآخر، ئەوەی کە مردووە ئەو بەشە وەستا بەیعەکە تەواو فەسخە، بەشەکەی دووەم مازیە ئەڕوا دوو عەبدن پێکەوە کڕیوێتی بەڵام عەبدێکیان فەوتاوە عەبدەکەی تریان تەواو بەیعەکە دامەزراوە لەسەر مەذهب بل يتخيروا لەگەڵ ئەوەشە اختیاری ئەدەینێ فإن أجاز فبالحصة قطعا، ئەگەر هاتوو طبعا لەگەڵ ئەوە کە مەسەلەن ئەڵێن لەم یان هەڵناوەشێتەوە ئەسڵی بەیعەکە بەڵام اختیاری ئەدرێتێ، ئەگەر وتی قبوڵمە باشە کاکە قبوڵتە فإن أجاز فبالحصة قطعا، لەمانە هیچ مەجالی تیان نییە بڵێ وەڵا بە هەردووکیان ئەوانە حرام و حەڵاڵێک نییە، قەدەرێک هاتووتە پێش یەکیانی بۆیە ئیلا ئەوێ بە حصە مەسەن دوو عەبدی کڕیوە ئەوەیان ئەوەنە ئەکا ئەوەنە ئەوە ئەکا چەند ئەوەی کە مردو پارەکەی ئەبێ بۆ بگێڕێتەوە ئەوی تریشیانی ڕێکوێک تەسلیم ئەکات و ئەگەر ئەوە قبوڵی کرد ئەگەر چونکە اختیاری بۆ هەیە حەقی ئەوەی هەیە ئەتوانێت هەڵیشی وەشێنێتەوە بڵێ نامەوێت، بەڵام ئەسڵی بەیعەکە دامەزرا و ئیشکالی نییە. باش چونکە ئەمانە کۆبوونەوەن، یعنی دوو شتە لە یەک بەڵێن یەک بەیعە یەک سەفقەیە بەڵام دوو شتی لە ژێرەیە. ئەم جارە ولو جمع في صفقة مختلفي الحكم والإجا كالإجا كإجارة وبيع أو سلم، هات لەناو یەک سەفقەیە دوو کڕین نییە، ئەوەی تر دوو کڕین و فرۆشتنە، خەل و خەمرە، دوو عەبدە مەسەلەن، ئەم وەها نییە، هاتووە دوو شتی دوو مامەڵەی کردووە، هەر یەکێکیان بەیعێکیان ئیجارە، یەکیان بە کرێدانە، مەسەلەن ئەڵێ وە خانوویەکم پێدای بە کرێ بەوەنە و سیارێکشم پێ فرۆشتی بەوەنە، یەکێکیان کرێدانێکیان ئەوەیە بۆ نموونە، یا سەلەم لەگەڵا کردی بەوەنە لەو شتە، لەمەشیان يعني دوو شتی مختلفەیە الحکم، حکمەکەیان جیاوازە. صحا في الأظهر هەردووکیان دروستن لە قەولی ئەظهرا. ويوزع المسمى على قيمتهما، ئەو پارەیە کە دانراوە لە نێوانە بۆ سەر قیمەتی هەردووکیان تەوزیع ئەکرێ، ئەویان بەشی خۆی وەرەگرێ ئەویان بەشی خۆی وەرەگرێ و دروستە و هیچ ئیشکالێکی نییە، صحیحە. با حکمەکەشیان مختلف بێ و سەفقەکە یەکدانەبێ کێشەمان نییە. یەک سەفقەیە بۆ نمونە مەسەلەن وتوێتی کاکە ئەم با بڵێن سیارەت پێ ئەفرۆشم ئەم ماڵەشە پێ ئەدەم بەکرێ بە 1000 دینار، وازحە یەک سەفقەیە کەوتێ بە 1000 دینار. ئایا ئەم هەزارە چۆنە؟ چۆن تەبەن دامەزرا هەردووکی هیچ ئیشکالی نییە، بەڵام چۆن پارەکە ئەڵێن کاکە ئەم خانووە چەندەکە لە بازاڕە بە عادەتی ئەڵێن مەسەلەن 150 هەزار 150 دینار، من 150 دیناری با بڕوا بۆ 850 بۆ ئەوتەوە ئەو حەلی ئەکەین. واضحە چۆنە؟ فأها ف ويوزع المسمى على قيمتهما. سە قیمەتەکەی. چونکە بۆ ئەمە ئێستا تەواو وتومانە دامەزراوە، احتیمالە مەسەلەن یەکیان بە ڕەدی عەیب بگەڕێت. مەسەلەن بۆ ماوەی مانگێک خانوویەکی داوەتێ بە 150 دینار، 100 ئەو کاتە مەسەلەن لە مانگەکە تەواو نەبوو، یان مەسەلەن هەڵوەشا، یا بە جۆرێک لە جۆرەکان هاتەوە سەری، ئەو کاتە ناین هەموو عەقدەکە هەمووی هەڵوەشێنێت، دامەزراوە هیچ ئیشکالی نییە، تەنها لە حسەکەی خۆیان لەوێ قسەی لەگەڵ ئەکەی. با مختلفەی لە حوکمیش بن، هەردووکیان یەک شت نەبن. ئەی ئەم جارە هاتووە بەیعێکی کردووە لەگەڵ نیکاحێک، وتێتی کاکەوە سیارەکەم پێ فرۆشتی بەوەنە و مەسەن سیارەکەم پێ فرۆشتی و فڵانە مەسەلەن ژنیشم هێنا لە خواز لە تۆ مەسەلەن بۆ نمونە هەردووکی بە 1000 دینار. باش با وا بڵێ ئەم کاتە دوو شت هەیە مختلفەی لە حکومن، بەڵام یەکێکیان زۆر دوور، یەکیان نیکاحە یەکیان بەیعە. ئێ لە نیکاحەکە ماریەتە ئاراوە، لەمەی تریانە کڕین و فرۆشتنە. ئەمیش هەر 1000 دیناری دا. چۆن تەوزیعێکین چی بکەین؟ ئەوە ئەڵێ وفي البيع والصداق القولان. ئەڵێ لە مەسەلەی بەیع و لە مەسەلەی سەداقە هەردوو قەولەکەی پێشتر کە باسمان کردووە یەتەوە ئارا. جارێکی تر ئێمە یا یین چی ئەەکەین؟ ئەڵێن کاکە ئەم دوشتە هەردووکی ئەوە دامەزراوە، ئیشکالمان نییە. ئەمە بەس ئەم بە 1000 دینارە کە تۆ دادناوە ڕەبتی بە مارەیەوە نییە، جەمیعی ئەدەینە کڕین و فرۆشتنەکە، مەهری مثل بۆ ئەم ئافرەتە دابنێ. یان ئەڵێن کاکە نە، یین تەوزیعی ئەەکەین بەسەریانە، تەرتیبی ئەەکەین. بەڵام لە مەسئلەی نیکاحە بۆی ئەوە جیای کردوەوە، خصوصیەتێک هەیە، چونکە بە عادەتی تۆ مەهر المثل حسابەکەی، مەهر المثلی ئەم ئافرەتە ئەگەر هاتوو لەگەڵ سعرەکە لە ئاستێکە، بۆ نمونە مەهر المثلی ئەم ئافرەتە 250 بوو، بەیعەکەش ئەویش بای 750، ئەڵێ کاکە کێشەی نییە. بەڵام سێرمان کرد غیبن هەیە لەم ناوە، مەهر المثلی ئەم ئافرەتە بۆ نمونە خوار خۆی ئەکاتە 1000، ئەی بەیعەکە چی؟ یان بەیعەکە ئەکاتە 1000، ئەی مەهر المثلی ئافرەتەکە چی؟ ئەگەر زانیمان خەرەکەی مەهر المثل بۆ ئافرەتەکە دانێن، سعرەکە ئەڕوا. دیارە دیارە چۆنە هینەکەن ئەڵێن دروستە، با لە یەک سەفقە شابێت، دووشتی زۆر جیاوازە لە یەک سەفقە ئەڵێن دروستە. هەر چۆن ئەگەر بۆ ئەمە دروستە، ئەمە ئەگەر کەسێک نیکاحی ئافرەتێکی کرد بە بێ باسی مارەیی، چونکە باسی مارەی نەکراوەتێ، بەبێ باسی مارەیی هین کرا، ئایا عەقدەکە دامەزرێ؟ بەڵێ دامەزرێ. ئەی چی بکەن بۆ ئەبرێ؟ مەهر المثلی بۆ دانێ، ئەویش هەر ئاوایە، مەهر المثلی بۆ دانێ. ئەوە لاتان وازحە چۆنە؟ ئەگەر شتێکیش مایەوە، بۆ نمونە مەسەلەن وەها بوو شتەکە، بۆ نمونە کتێب ئەم ئیشەکەی خۆی باڵە فرۆشتنەکە بایی 650 بوو، نەکەش بایی 500 بوو، مەهر المثلەکە ئەڵێن کاکە 250 تریشی بەرە بۆ مەهر المثلی و ئافرەت دانەمەزراوە، چکە بەوەندە وهكذا ترتیبی ئەکەین، چکە ئێمە دروستە عقدکەین بەبێ تەسمی مەهر المثل، بەبێ تەسمی مەهر. ئەو کاتە دوای مەهر المثلی بۆ دائەنێن. خۆی لە ئەسڵ لە هێنا لە نیکاحە دواتر باسی ئەەکەین، ئەوەی ئەبێ مەهر باس کرێ، بەس ئەگەر باز نەکرا، هەر وتی ئەوە کچەکەی خۆم پێدا توێژتەوە قبوڵم کردەوە، بەڵام دوایی چی بکەین؟ یعنی خۆ ئەمە دامەزرێتەوە لە بابەتی مارەیەکە، یەن ئەم ئافرەتە مەسەن پورێکی خوشکێکی ئەمانە ئەکەینە پێوەر لەسەر ئەو بە چەند مارەی بڕاوە، بەعام ئەم بنەماڵە بە چەند مارە ئەبڕێن، ئەم منطقە مەسەلە مارەیان چەندێک، هەموو ئەو اعتباراتانە ئەکەین، ئەوە مەهر المثلە ئەوی بۆ دائەنێن. لێرە شەهر بە هەمان چەشنە، بە مەبەست ئەوەیە لێرە دووشتی زۆر جیاواز لە نێو یەک سەفقە کۆبووت، ئەبەو شێوازە مامەڵەی لەگەڵاکە حەلەکرێت. أفرمي وتعدد وتتعدد الصفقة بتفصيل الثمن كب... آه جا ئەگەر هاتوو لە ناو ئەمینە شتەکەیان ثەمەنەکەیان باس کرد، بۆ نمونە وتی کاکە ئەوە ئەم عەبدەم پێ فرۆشتی بە 1000 و ئەمەشیان بە 200، ئەو کاتەکە ناکاتە یەک سەفقە. یەک سەفقە ئەوەیە تۆ یەک شتێ باس کردو بە غامزی بۆ هەردووکیان، دوو سەفقەی جیاوازە، ئەوە بەوەنە ئەوە بۆنەوەی چ ئیشکالیە بوو بە دوو سەفقە. ئەفەرمێ وتتعدد الصفقة بتفصيل الثمن، ئەگەر تەفسیلی دا بە ثەمەنەکە یەک سەفقەی نەما و بە دوو سەفقە. ئەو کاتە مەسەلەن بعتك ذا بكذا وذا بكذا، ئەوم پێفرۆشتی بەوەنە ئەوەشم پێفرۆشتی بەوەنە. کەوابوو ئەوە یەک سەفقە نیە، هەر خۆی دوو سەفقە، ئیشکالی نیە. ئێ وبتعدد البایع یان بایعەکان جیاواز بوون. ئەم مەسەلەن ئەحمەد لەگەڵ مەحمودا پێکەوە هەردووکیان دوو فرۆشەرن بۆ نمونە، هەردووکیان ئەڵێن کاکە یان ئەمەت پێ ئەفرۆشین بۆ نمونە بە یان ئەمە و ئەوەت پێ ئەفرۆشین بە 1000 دینار. ئێکەوە مادەم دوو نەفەری جیاواز هاتوون ئەم مامەڵەیان کردووە، یەک سەفقە نییە، ئەوان یەکێک ئەوان یەکێک. یعنی سەفقەکە بە پارەکە ئەبێتە دووان، بە نەفەرەکانیش ئەبێتە دووان. وكذا بتعدد المشتري، ئێگە مشتریەکە دووان بوون، یەکێکیان ها ئەو عەبدی کڕێ، یەکیان ئەو عەبدی کڕێ، وتی کاکە ئەو عەبدە ئەفرۆشم بە تۆ، ئەوەشیان ئەفرۆشم بە تۆ بە 1000، هەر ناکاتە یەک سەفقە، دوو سەفقە. کابوو کاتێک ئەڵێن یەک سەفقەیە، نەفەرەکان یەکن، پارەکەش هەر یەک، شتەکە دووە. ئەڵێن کاکە ئەمە یەک سەفقەیە بەڵام دوو شتی جیاوازە، یان دوو مامەڵەیە بەڵام نەفەرەکان هەر یەکن، پارەکەش یەکە، ئینجا ئەکاتە یەک سەفقە. ئەوەش دیارە ئەوە کابوو تعددی مشتری، تعددی بایع، مثلا تعددی سەفقەکە هەمووی ئەکاتە ثەمەنەکە، تەفسیلی ثەمەنەکە هەمووی ئەکاتە چی؟ ئەکاتە دوودان. ولو وكلاه أو وكلهما، ئەگەر هاتوو وەکەلاه و دوو کەس ئەمیان کردە وەکیل، صاحبی عەبدێ لەگەڵ صاحبی عەبدێ تر هەردووکیان پێکەوە وتیان کاکە تۆ وەکیلی ئێمەی لە فرۆشتنیانە. یان وەکەلەهما، ئەم هات دوو کەسی کرد بە وەکیل، کاکە تۆ وەکیلم بە ئەو عەبدەم بۆ فرۆشە، ئەویش وتی وەکیلم بە ئەو عەبدەم بۆ فرۆشە، بە هەردووکیان. باش، وتی بڕۆن. دیارە ئەو قسەیە یان دوو کەس ئەمیان کردوە بە وەکیل، یا ئەم دوو کەسی کردوە بە وەکیل، چون سەفقەیەکیان کرد. ئایا بە یەک سەفقە حساب بکرێ یا بە دوو سەفقە حساب بکرێ؟ ئێمە لە مەزهەبی خۆمانە دوو قسەیە، طبعا ئەصح و صحیحمان هەیە. ئایا مالیک حسابەکەی کە یەک دانە بێ، یا ئەو کەسێک کە ئینجازی عەقدەکە ئەکا عاقد حسابەکە؟ ئەگەر عاقد حساب بکەین لەمەی کە ئەم وتوێتی بە دوو کەس بڕۆن ئەو مامەڵەیان بۆ بکەن، ئەڵێن دوو سەفقە، چونکە ئەوانە دوو کەسە، عاقدەکان دوو کەسن، با خۆی یەک کەس بێ و هەر شتەکەشی خۆی بێت و لە بنەوە نا، ئەم حەقمان نییە عاقد حسابەکەین. ئەگەر وتمان مالک حسابە، ئەو کاتە مالک حسابەکەین، چونکە لە هەردوو سوڕەتەکانە گۆڕانکاری زۆر ڕوو ئەدا. ئەبەرێ هل ئەصح اعتبار الوكيل، ئەصح کامیانە لە مەزهەبی خۆمانە عاقدەکە حسابەکەین، وەکیلەکە حسابەکەین، سواء یەک نەفەر بێ یا دوو نەفەر بێ، یەک نەفەر بێ بە یەک عەقد حسابەکەین، دوو نەفەر بە دوو عەقد حسابەکەین. ئەی صحیح ئەڵێ کێ؟ ئەڵێ مالیکەکە حسابەکەین. ئەگەر یەک مالیک بێ بە یەک سەفقە حسابەکەین، دوو مالیک بێ دوو سەفقە حسابەکەین. دا ئەوە چەند سوڕەیەکی زۆر لە ژێریا جێگەی ئەبێتەوە. دوو کەس ئەمیان کردوتە وەکیل، باشە ئەم دوو کەسی کردوتە وەکیل. ئەگەر ئەڵێم عاقد حسابە، باشە لەوێ ئەوە دوو کەسن، دوو کەس عقدیان کردو، کەوابوو دوو سەفقەی جیاوازە. ئەگەر ئەڵێم نا کاکە لێرە یەک با بڵێن مالیک حسابە، ئەڵێم لەم هینا مادام یەک سەفقەیە دوو سەفقە نییە. بۆ؟ چونکە مالیەکە هەر یەک کەسە، با دوو کەس مامەڵەیان کردبێت. ئەوەتان لا وازحە؟ ئەوە ئەثەری ئەوە لە کوێ دەرەکەوێ؟ قسەکانی پێشوو هەموو یەتەوە، چونکە ئێمە باسی ئەومان کردووە، مثلا ها لە یەک سەفقەیە چی کردووە؟ مختلفەیە لە حکمی کۆ کردووە لە یەک سەفقە. ئێ باشە ئەوە کامەی یەک سەفقەیە کامەی دوو سەفقەیە؟ وتومانە پارەیەکی سەفقەیەکە، نەفەریەکی سەفقەیەکە. نەفەریەکی لە کوێ حسابەکەی؟ لە مالیکە حسابەکەی یا لە عاقیدە؟ ئەگەر لە عاقیدە حسابە کرد کە ئەسڵ وەهایە، ئەسەح وایە لە مەزهەبە عاقید حسابەکە، چونکە وەکیلەکە حسابەکە یەک بێ بە یەک حسابەکەی، دوو بێ بە دوو حسابەکەی. یان چی ئەکەی مالیک حسابەکەی، ئەو کاتە اعتبار تەنها بە مالیکێک، هەر کامێکیان بێ هەر اعتیادی دروست. عاقیدەکە ئەخر مەرج نییە، دوو سوورەتە، سوورەتێکیان ئەو هایە یەک سەفقە کە سوورەتەکان دوو سەفقە. ئەگەر دوو مالیک یەک عەقیدیان دانابوو، یەک وەکیلیان دانابوو، دوو مالیک یەک وەکیلیان دانابوو، سەفقەکە بە یەک حسابەکەن. یەک مالیک دوو وەکیلی دانابوو، سەفقەکە بە دوو حسابەکەن. ئەوە لە سوورەتی وەکیلەکە. لە سوورەتەکەی تر بە عەکسۆیە، ئەگەر دوو مالیک یەک وەکیلیان دانابوو، ئەڵێن چی؟ ئەڵێن دوو سەفقەیە، چونکە دوو مالیک. دیارە چۆنە؟ ئەگەر هاتوو مەسەلەن یەک مالیک دوو دانەی دانابوو لە دووەمیانە، ئاخ بە یەک سەفقە حسابە، ڕێک عەکسە بێت و دوو ڕەئیەکە عەکسە بێت. فالأصح اعتباری وەکیلەکە عاقیدەکەی کە چۆڵێ ئەو مهمە، ئەمی ترشیان ئەڵێ نە ئەساسەکە مهمە، ئەسڵەکە خۆ هی ئەم نییە، هی ئەوی ترە. هەچ کامێکیان بێ کێشە نابێ، بەڵام تەغیری حکومەکە زۆرەکە، تەغیری حکومەکە زۆرەکە. ئایا دوو سەفقە یا یەک سەفقەیە زۆر گۆڕانکاری بەسەر بەیعەکە دێ. ئەگەر دوو سەفقە بێ ئەویان بە شتێک کراوە لەو چ ئەویان هەڵوەشێتەوە ئەمیان هیچ تەسیر لێ ناکە، هیچ کێشەمان نیە. بەڵام ئەگەر یەک با بڵێن بە یەک سەفقە هەردووکیمان حساب کرد ممکنە هەردووکیان هەڵوەشێت، ئەگەری ئەوەی هەیە. ما بس وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه. شارێک ماوە آخر جەماعەت پرسیاریان ماوە با ئەبی ڕایگرە پرسیارەکان تەرتیب باشە.